دوای چوار سال چاوروانی جارێکی تر لە شارەکانی کوردستان هەڵبژاردنی دەستەیەکی نوێ بۆ سەرک و ئەندامانی یانەکان دەستی پێکرد. لە یەکەم ڕۆژی هەڵبژاردنەکەدا لە شاری سلێمانی هەڵبژاردن بۆ هەردوو یانەی سەرچنار و سلێمانی ئەنجام درا. پێش دەست پێکردنی پرۆسەی دەنگدان پێویستە راپۆرتی دارایی و دەستەی کارگێڕی یانەکان بخوێندرێتەوە، بەڵام بەهۆی داخستنی یانەی سەرچنار هیچ راپۆرتێک نەخوێندرایەوە. بەرپرسانی یانەکەش ڕای دەگێنن کە ماوەی دوو ساڵە دەرگای یانەکەیان داخراوە، بۆیە هیچ چالاکیەکمان نییە و 40 ملیۆن دیناریش قەرزارین. لە هەڵبژاردنەکەی یانەی سەرچناردا 8 کەس خۆیان پاڵاوتە بوو، لە کۆتاییشدا 5 کەس وەک ئەندامی سەرەکی و 2 کەسیش وەک ئەندامی یەدەک هەڵبژێران. هەڵبژاردنەکە ئاسێکی بەرزی بە خۆی بینی بە جدی من تەسەریەوەم لێ ناکردن. هەڵبژاردنەکە زۆر پاک و بێگرد بوو. سوپاسی وەکەم کە دەنگی نیامەتی، سوپاسی هەرژەکەم کە دەنگی نیامەتی. ئیشەڵا پرۆگرامی نادیەکەمان ئیشی تیاکەن بەڕێوێ بین، ئیشەڵا چالاکیمانە بێت. چەندین فرقە دروستەکەین لە سەر ئاسی ساحەم گۆڕەپان و مەدان و باسکە و قەدەم و یارە تاکەکان و یعنی ئەوەی بتوانین ئەیکەین. ئیشەڵا خۆی هەموو نادەکان قەرانی لەسەرە هەموو نادەکان هەرێکە و بڵین مەجموعی مەشروعاتی خۆی هەیە، نادی سەرچاوە مەشروعاتی نیە. ئیشەڵا ئێمە کاری چی واکەین کە ئەو دوو ساڵی کە داخراوە دەرگایە بکەینەوە بۆ گەنجانی شاری سلێمانی، بۆ خەڵکێکە حەزی لە ڕیازەیە، خەڵکێکە حەزی لە وەرشە، ئێمەش خۆشمان ئەوەمان بەسەرە هاتووە بینیمانە. ئیشەڵا ئیشەڵا ئەو دەرگایە کەینەوە نادی بەرەو پێشەوە بین، نادی مەجموعی ڕیازی باش خوێڵ بژاردووە، ئەوانەی کە جگا دەستیان دیار سەر ئارسی سلێمانیە. یانەی سلێمانی بووە دووەم یانە بۆ هەڵبژاردنی ستافێکی نوێ بۆ دەسەی کارگێڕی یانەکە، کە 11 کەس مافی خۆپاڵاوتنیان هەبوو، لە کۆتاییدا 9 کەس وەک ئەندامی دەسەی کارگێڕی و دوو ئەندامەکەی تریش وەک ئەندامی یەدەک مانەوە. لە هەڵبژاردنی یانەی سلێمانیدا چەندین ئەندام ڕکابەری دەسەی پێشوویان دەکرد. بەپێی زانیارییەکانی پەیامیش ئەوەش بووە هۆی تووڕەبوونی ستافی پێشوو یانەی سلێمانی و هەر ئەوەش وای کرد کە کۆبوونەوەیەکی بەپەلە ئەنجام بدەن. ئێمە دەستخۆشی لە هەردوو یانە دەکەن، یانەی سەرچنار و یانەی سلێمانی. هەڵبژاردنەکان خۆتان بینتان ڕاگەیاندەکەن. ئەوەی لەسەرمە واجب بوو زۆر بە ڕاشاوی بە هەموو دەستەی گشتی ماوت ئاسانکاری مالۆکردن ئەوانەی دەستەی گشتینا هەموو ینی ئەوەکی ئازادیێکیان هەبوو کە خۆیان هەڵبژێرن بە پێڕێنمایەکان ئێمە. ئەوە بە کێشە نییە، کێشە نازانین، بەڵام یانەی ینی پرۆفشنال یانەی باش چ دەکاتن؟ ینی ڕاهێنێر کە ناوی دەداتە دەسەی کارگێڕی مەفروزە چیکی ناوەکانی خۆی بکە، پێشەوە بێتە لای ئێمە کە ناوەکان نانی خۆی ینی خەتابارە. بەس ئەمە دەسەڵاتمان هەیە ئەگەر بزانین ئەوانە فعلەن ینی یاریزان بوونەوە یان ئەندامی دەستە گشتی بنە نووسرە بۆمان هەیە ئەمانە زیاد بکەن. ئەگەر چێشە چوانی بەڵام پێماوتن ئەوە جارشکە دووبارە نەبتەوە پێش ئەوە یان ناوەکان بێ لا ئێمە ئەنگۆ وەکو ڕاهێنەر تەماشاکە بزانە هیچ یاریزان ناوی نەنووسراوە دەتوانین ناوی ئەو دەمە ئیزافە بکەین. بڕیارە دوای هەڵبژاردنی ستافی نوێ بۆ دەسەی کارگێڕی یانەکان دوای 24 کاتژمێر دەبێت یانەکان سەرۆک و جێگرووسکرتێر و بەرپرسی دارایی یانەکان هەڵبژێرن. ئەردەڵا محەممەد گەناڵی ئاسمانی پێیام سلێمانی.